ئەوەی کە ئێمە لە ئێستا ئەبینین بە بەردەوامی ئەوترێت ڕێژەی ئۆتۆمبێل لەسەر ڕێگەوبان و جادەکانە ڕووی لە زیادبوون کردووە و یەک دنیا کاریگەری نەرێنی لەسەر ژینگە بەجێهێڵێت. جا ئەم کاریگەریانە چییە؟ ئێمە ئەمانەوێت بە میواندارەتی بەڕێز مامۆستا چەلەنگ گەدۆ کە بەڕێزیان مامۆستای زانکۆ لە بواری ژینگەیان زیاتر گفتوگۆی لەسەر بکەین. مامۆستا چەلەنگ سڵاوت لێبێ، بەیانی بەڕێزت وە هەولێری ئازیز باش کە ئەمڕۆ لە هەولێرەوە لەگەڵ ئێمەیای. پێمان خۆشە هەر سەرەتا باس لەسەر ئەوە بکەین ئۆتۆمبێل چی بەسەر ژینگەی ئێمەیا هێناوە؟ بەیانیتان باش، زۆر سپاس بۆ میوانداریەکەتان، خۆشحاڵم کە جارێکی کە لەگەڵتانم. بەڕاستی بۆ پرسیارەکەتان کە لە کوردستان بە شێوازێکی گشتی یا لە هەموو جیهان ئەگەر باسی ئۆتۆمبێل بکەین یەکێکە لە هۆکارە سەرەکییەکانی پیسبوونی ژینگە و بە دیاریکراوی ئەگەر ئێمە لە سێ ڕەگەزەکە سەیری کەین، سێ ڕەگەزەکەی ژینگە کە هەوا و ئاو و لەگەڵ خاکە، ئەتوانین بڵێین هەوا زۆرترین زەرەری پێ ئەگات بەهۆی ئۆتۆمبێلەکانەوە. لە کوردستان ئەوەی کە ئێمە ئەزانین ئامارەکان لەم دوایانە ئەڵێن بە نزیکەیی 2 ملیۆن ئۆتۆمبێل لە کوردستان تۆمار کراوە. ئایا ئەم ئۆتۆمبێلانە کە باسی 2 ملیۆن ئەکەین بۆ ئەم هەرێمە بچووکە بە ڕێژەیی ئەگەر باسی کەین بەڕاستی ژمارەیەکی زۆر بێشومارە، زۆر گەورەیە و هەر ڕووی لە هەڵکشانیشە. ئێمە ئەگەر بین لێکی بینەوە ئۆتۆمبێلەکان زیادبوونی ژمارەیان یاخود ئەو یاسا و ڕێسانەی کە ڕێکیان ئەخات ئەتوانێ وا بکات حەدێک دانێ بۆ پیسکردنی ژینگە لەلایەن با بڵێین ئەگزۆزەکانی ئۆتۆمبێلەکانمان با وا قسە بکەین. بەڵام ئەوەی کە ئێمە ئەیبینین وەکو هەموو سێکتەرەکانی تر لە هەرێمی کوردستان، سێکتەرە ژینگەیەکانم مەبەستە تەبعەن، بەڕاستی ناتوانین وا بکەین کە بڵێین ئەتوان پلانێکی دڵخۆشکەر هەیە کە ئێمە ئەتوانین کۆنتڕۆڵی پیسبوونی هەوا بکەین بە ئۆتۆمبێلەکان. کە ناتوانین مامۆستا چەند هۆکاری زۆرە بۆ ئەوە. کە ناتوانین ئەم دەرەنجامە خراپەی کە چەند ساڵێک تر ڕەنگە چاوەڕێی بکەین، ئەبێ چاوەڕوانی چ دەرەنجامێ بکەین؟ تا دێت ژمارەی ئۆتۆمبێل زیا ئەکات، تا دێ خەڵک خواست لەسەر بەکارهێنانی ئۆتۆمبێل زیا ئەکات، شەقامەکانمان خراپن، بەراورد بە ژمارەی دانیشتوان وەک خۆت باسی ئەکەی ژمارەی ئۆتۆمبێل زۆر زۆرە، چاوەڕوانی چ دەرەنجامێکی خراپ بکەین؟ زۆر دیاریکراوە وەک وتم یانی ئەم قسە و باسانەی کە لەسەر ژینگە ئەکرێ خۆشبەختانە یانی ئێمە زۆر پێویستی بە داهێنان نییە. زۆربەی لە پێشتر با بڵێین لە وڵاتانی پێشکەوتوو ئەتوانم بڵێم وەکو نمونە با بڵێن هەنێک وڵاتی ئەوروپی یا ئەمریکا خۆی زانین کە ئەمە گەشتۆتە حدێک research ی تەواویان کردووە، تێگەشتوون کە کاریگاریەکان بە چ ئاڕاستەیەک ئەڕۆن. یەکێک لەو وەڵامانەی کە بۆ پرسیارەکەی جەنابتە بێ هەموو ئەو نەخۆشیانەی کە پەیوەندییان بە هەناسەدانەوە هەیە، یەکێ لە هۆکارە سەرەکییەکان لە هەموو جیهانا ئۆتۆمبێلە یاخود دەتوانم بڵێم پیسبوونی هەوایە. بێجگە لەوەی کە ئۆتۆمبێلە و پیسبوونی هەوایە، زۆر لایەنی کەی پیشەسازی هەیە کە لە ناو وڵاتەکەی خۆتا یان لە ناو شوێنەکەی خۆتا زیاتر وا ئەکەی کاریگەری ئەمانە خراپتر بێ. بە نموونە خراپی quality بانزین، بە نموونە خراپی quality ئەو ئۆتۆمبێلانەی کە بەکار دێن. هەنێک گاز دروست ئەبێ کاک ئاری بەڕاستی لەناو ئۆتۆمبێلەکانا ئەگەر هاتوو سوتانی ناتەواو هەبوو لەناو مەکینەی ئۆتۆمبێلەکەیا پێڵێن incomplete combustion کەواتە سوتانی ناتەواو، هەندێک جۆر گاز دروست ئەبێ لە ئەگزۆزی سەیارەکانەوە کە ئەمە لە حاڵەتی ئاساییا دروست نابێ. هەم بۆنەکەشی جیاوازە گەر هەستی پێ بکەیت، هەم هەنێک گازی تر دروست ئەکات کە وەک وتم لە حاڵەتی ئاسایی ئۆتۆمبێلەکان دروستی ناکات. بۆیە ئەو ئەنجامانەی کە ئەبێ چاوەڕێ کەین وەکو جوابێک بۆ پرسیارەکەی جەنابت زۆر وازحە، هەموو ئەو کێشانەی، هەموو ئەو نەخۆشیانەی کە پەیوەندییان بە هەناسەدانەوە هەیە لە ڕەبۆوە دەست پێ بکەین یان لە حەساسیەتێکی سییەکان و هەنا با بڵێین هەموو بەشەکانی هەناسەدانەوە دەست پێ بکەین هەتا بچینە نەخۆشیە زۆر قورسەکان کە پەیوەندییان بە هەناسەدانەوە هەیە، هەموویان بە شێوازێکی ڕاستەوخۆ لینک ئەکرێن لەگەڵ پیسبوونی هەوا بە ئۆتۆمبیل. زۆر باشە مامۆستا چەلەنگ، ڕاپرسیەک ئامادەیە لەسەرەوەی کە تاکی ئێمە چەند پیادە بەکاردەهێنێت بۆ ڕۆیشتن، چەند هۆیەکانی گواستنەوە کە دواتر پێم خۆشە پرسیارێک لەسەر ئەمە بکەین، وڵاتان هەندێک بابەتی زۆربوونی ژمارەی ئۆتۆمبیل و مەترسیەکانی بەکارهێنانی ئۆتۆمبیلیان بە هۆیەکانی گواستنەوە چارەسەر کردووە کە پێم خۆشە دواتر جەنابت قسەت لەسەر ئەم بابەتەش هەبێت. لای ئێمە چەند هۆیەکانی گواستنەوە بەکاردێت، تا چەند لەبارن بۆی خەڵک بەکاریان بهێنێت، ڕاپرسییەکەیە، پێکەوە گوێبیستی هەندێک ڕای هاوڵاتیان دەبین و دواتریش قسە لەسەر ڕای هاوڵاتیانیش دەکەین، با پێکەوە بینەری ئەو ڕاوبۆچوونانە بین. لە کاروباری ڕۆژانەی خۆتا تا چەندە ئۆتۆمبێلی تایبەتی خۆت بەکارێنی یان هێڵی گشتی بەکارێنی؟ سەرەتا سپاس بۆ ئەم چاوپێکەوتنە. هەڵبەتە لە ئێستا کە ئۆتۆمبێلم نەماوە، پێشوەخت ئۆتۆمبێلم هەبوو، ئەوەندەی کە زەرور بوو بەکارم هێنا، ئێستا بە هێڵی گشتی هاتوچۆکەم. ئەو هێڵە گشتیەش کە هاتوچۆی پێکەم لەبەر دەمی ماڵەکەی خۆمانایەت ئاسانکاریەکی زیاتری بۆ من کردووە و بۆ شوێنەشی کە بمەوێت هەر ئاسانکاریەکی زیاتری بۆ کردووم. بەڵام بە ڕەئی من ئەگەر کەسەکان پێیان بکرێت ئەگەر زۆر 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 زەرور نەبن ئۆتۆمبێلی شەخسی خۆیان بەکار نێنن بۆ ئەو شوێنانەی کە ئەچن بەڵام بەداخەوە هەندێک کەس تەنانەت بۆ بۆ نانەواخانەکەش بۆ سەمونخانەکەش بە ئۆتۆمبێلەکەی ئەچێت ئەمەش کار لە سەر تەندروستی ژیانیان بە گشتی ئەکات فێری تەمەڵ بوونیان ئەکا فێری ئەوەیان ئەکا کە بێ ئۆتۆمبێلەکە نەژین لە کاتێکا بیانێ بیفرۆشن پێیان نافرۆشتێ چونکە ناتوانن بێ ئۆتۆمبێل بژین بەڵام بەش بە حاڵی خۆم پێم باشە مرۆڤەکان هەردوولا بەکار بێنن چ ئۆتۆمبێلی شەخسی خۆیان چ هێڵە گشتیەکانیش. من هێڵی گشتی بەکارێنم لەبەر ئیزدیحام و ئینی سەرجادە هەر هێڵی گشتی بەکارێنم کەم جار یانی سەیارە بینمە دەرەوە. ئەمڕۆ بۆ کارێکی زەڕوور بۆ ئاوا ئۆتۆمبێلی خۆتە بەکارێنە؟ وەڵا بۆ قوتابخانە ئەچم ئەگینا بەکاری نایەنم لەبەری ماڵی وایە دوو سەیارە سێ سەیاری هەیە ئیزدیحام لەسەر جادەکان دروست دەبێ ڕێگا نابێت درەنگ ئەگەمە شوێنی خۆم لە کاتی خۆیان ناگەم. من بۆ ڕایکردنی کارەکانی ڕۆژانم ئەگەر زەرور بم ئیشی ناو بازارم هەبێت جەو خۆش بێت حەزەکەم بە پێ بێم ئەگەر جەویش ناخۆش بێ و زەرور بم بە ئۆتۆمبیل بەکارێنم بەڵام ئۆتۆمبیل نایەنمە ناو چەقی ناو شارەوە لەبەر قەرەباڵقی لەبەر ئیزدیحام لەبەر جەنجاڵی ئۆتۆمبیلەکەم لە چواردەوری شار دانێم. بۆ نمونە من لە خوارەوەی شارەوە یەم لە بەختیاریەوە ئۆتۆمبیلەکەم لە دەوری پاڵاس دائەنێم لە گەراجێکا هەم سەلامەترە بۆ ئۆتۆمبیلەکە هەمیش کاتم زیاتر بۆ گەڕێتەوە بە پێ یەمە ناو شار و ئیشەکانی خۆم ڕاییەکەم و ئەچمەوە بەلای ئۆتۆمبیلەکەم. لە ژیانی ڕۆژانەی خۆتا تا چەند ئۆتۆمبێلی تایبەتی خۆت بەکارێنی یان بە هێڵی گشتی هاتوچۆ ئەکەی؟ وەڵا زیاتر ئۆتۆمبێلی تایبەتی بەکارم چونکە کارەکەم وا پێویستەکا کە ئۆتۆمبێلی تایبەتی بەکاربێنم بەڵام وەکو تر وەکو ڕۆیشتن بە پێ ئەوە بۆ تەندروستیمان باشە زیاتر بە پێ بڕۆی مرۆڤ تەندروستی باشترە بێ وەک لەوەی کە بە ئۆتۆمبێل هەم قەرەباڵغی دروست ناکا لەسەر شەقامەکان هەم کۆمەڵێک کار هەیە پێویست ناکا ئۆتۆمبێلی تایبەت بەری وەکو نانەواخانەیەکە یان شوێنێکی نزیکە. سۆپەر مارکێتەکان هەمووی نزیکن لە ماڵەکانەوە ئەتوانی زیاتر بە پێ هاتوچۆ بکەی پێویست ناکا ئۆتۆمبێلی تایبەت قەرەباڵغی دروست کەی لەسەر شەقامەکان. من بە شێوەیەکی گشتی خۆم ئیش و کارە نزیکەکانم بە پیادەڕەوی ئەیکەم، بەڵام ئەگەر ئیش و کارێکی دوور بێت هێڵی گشتی بەکارێنم، زۆر بە کەمی ئۆتۆمبێلی تایبەت بەکارێنم مەگەر لەگەڵ خێزانەکەم بۆ چوونە دەرەوەیەک بەو شێوەیە ئەگینا زۆر بە کەمی ئۆتۆمبیلی تایبەت بەکارێنم هەر هێڵی گشتی و پیادەڕەویش زۆر هەوڵێم زۆربەی کاتەکان ئەگەر دەرفەت و کاتم بۆ بڕەخسێ بزانم کاتەکە بەشم ئەکات پیادەڕەوی بەکارێنم لەبەرەوەی حەزم لێتی و لەبەر تەندروستیش. بێگومان گوێمان لە ڕا بۆچوونی بەشێک لە هاوڵاتیان بوو لەگەڵ مامۆستا چەلەنگ دۆ کە بەڕێزیان پسپۆڕی ژینگەن لە ستۆدیۆکانمان لە هەولێرەوە قسە دەکەین. مامۆستا چەلەنگ لێدوانەکانت گوێ لێ بوو هاوڵاتیان بەشێکیان زۆرینەیان ئاماژە بەوە ئەکەن کە پیادەڕەوی هەندێکیان بەکاری دێن هەندێکیان هۆی گواستنەوەی گشتی بەکارن هەندێکیش ئۆتۆمبێل بەڵام ئەوەی کە لەسەر شەقامەکانە ئەیبینین و بە گشتاندنێکی بۆ بکەین هەست دەکەین هاوڵاتی ئێمە زیاتر ئۆتۆمبێلی تایبەتی خۆی بەکار دەهێنێت. بە گشتی وڵاتانی تر چیان کردووە بۆوەی سەرنجی هاوڵاتی ڕابکێشن زیاتر پەنا بەرێتە بەر بەکارهێنانی هۆیە گشتیەکان؟ زۆر سپاست دەکەم، بەڕاستی ڕاپرسیەکە هاوڵاتیان دیار بوو کە زۆر بە ڕاستگۆیانە جوابیان ئەیایەوە. ئەوە ڕاستیەکە کە هەموومان ڕۆژانە پێویستمان بە ئۆتۆمبێلە یانی خۆم بەش بە حاڵی خۆم. گەر بە ئۆتۆمبێل نەبێ مەحاڵە بگەمە سەر کارەکەم لە کاتی پێویستا، لەوانەیە لە هەنێک ڕۆژا پێویستم بە کاتژمێرێک بێ هەتا بگەمە سەر کارەکەم. یان کە لە بەینی شارەکانەوە هاتوچۆ ئەکەیت یانی ئاسان نییە تۆ با بڵێین وا بکەیت کە خۆ ببەستیتەوە بە بە هۆکارەکانی هاتوچۆ کە با بڵێن دابین کراوە وەکو با بڵێن هۆکارە گشتیەکان ئیتر چ پاس بێ چ تەکسی بێ یا چ ئەگەر بڵێن هۆکارەکانی تر بێ ئەوەی کە ئێمە وەکو هاوڵاتیەکی ئاسایی سەیری کەین بۆچی وایە بۆ پێویستیەکانمان بۆ ئاڕاستەی ئەڕوا لەبەرئەوەی کە وەکو پێویست infrastructure ێکمان نییە یانی وەکو پێویست لە کوردستان لە هەرێمی کوردستان بە گشتی نەتوانراوە هۆکاری گشتی با بڵێن یاخود با بڵێن هاتوچۆ بکرێت بە هۆکاری گشتی ئەوانەی کە حکومەت دابینەکە وەکو وڵاتان بۆ هەموو شوێنەکانی کارکردن. ئێمە ئەزانین بۆ نمونە من لە زانکۆی سلێمانیم لە یەکێک لە کولیەکان ئەبینی لای بەکرەجۆوە هەیە یەکێکی لە کەمپە تازەکەیە ئەگەر بمەوێ بە پێ بڕۆم لە ماڵەکەی خۆمەوە لە لای شەستیەوە بچمە ئەوێ ڕەنگە وەک وتم چەند کاتژمێرێکم پێ بچێ ئەگەر بمەوێ هۆکاری گشتی بەکاربێنم ئەسڵەن پاس بۆ مەنتیقەیان ناڕوا. یانی وای لێ هاتووە واقعەکە فەرزەکە بەسەر هەموومانە کە ئێمە هۆکاری گشتی بەکار نەهێنین. زۆر باشە. ئەگەر شانست هەبوو با بڵێین جادە لەسەر جادەی سالم بی ماڵەکەت و ئەگەر باسی شاری سلێمانی بکەین و ئیشەکەت لە ناو مەولەوییا بێ ئا ئەوە چانسە هەیە توانی بەکاری بێنی بەس بۆ شوێنەکانی تری شار کە ئیتر شار زۆر زۆر گەورە بووە چ هەولێر بێ چ سلێمانی بێ بەڕاستی زۆر قورسە کە تۆ هۆکاری گشتی هاتوچۆ بەکار بێنی یەعنی بەس لە مامۆستا وڵاتانی تر ئێمە بینین زۆر بۆ باشە ئێمە بە بەڵێ. پێی قسەکانی بەڕێزت ئایا پێویست ئەکات کە کەواتە بناغەیەکی باشتر بۆ هۆکانی گشتی دابنێین لەگەڵیشیا لەوانەیە کە نەبوونی ئەم بابەتە وای کردبێت هاووڵاتی زیاتر پەنا بەرێتە بەر ئۆتۆمبێلی کەسی؟ من پێم وایە وەک وتم ئەگەر لە خۆمەوە سەیری سەیری کێشەکەی ئێستا بکەم بۆ بەکارهێنانی ئۆتۆمبێل بەڕاستی ئەوە هۆکارەکەی بۆ بەشێک لە کلتورمان کە هەموومان ئەبێ ئۆتۆمبێل بەکاربێنین ڕۆژانە ئەم بوون بە بەشێ لە کلتورە یانی بۆ منە ئاخر جار بیرمە من هۆکاری گشتیم بەکارهێنابێ لەوانەیە سەردەمێک بوو کە من خوێندکار بووم لە مەکتەب نەک لە زانکۆش. ئەمە بۆ ئەگەڕێتەوە کە بەڕاستی نەگونجاوی هۆکاری گشتی گواستنەوەیە لە هەرێمی کوردستان کە پلانێکی ئەوتۆی تیا نابینم وا دڵخۆشکەر بێت کە بتوانن ڕێکی کەن و خەڵک بۆ هەموو ئەو کارانەی کە هەموو کارێک نا یانی هەموو جارێک ئێمە ئەگەر بێین قسەیەک وا بکەین کە ئێمە بیکەین بە گشتگیری زۆر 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 ڕاست دەرناچێ بەس بەلانی کەم بۆ ئەو شوێنانەی کە خەڵک زۆر ڕووی تێئەکا هۆکاری هاتوچۆ هەبێ بەشێکی زۆر لە ئۆتۆمبێل لەسەر جادەکان کەم ئەبێتەوە، بە نموونە لە هەموو شارێک هەنێک شوێن هەیە کە ئەزانین ڕۆژانە لە سەعات ئەوەندە بۆ سەعات ئەوەندە وەکو زانکۆکان، وەکو مەکتەبە گەورەکان، وەکو ئەو بنکە حکومییانەی کە با بڵێین خەڵک زۆر ڕووی تێ ئەکا، ئەگەر هۆکاری هاتوچۆ هەبوایە یا ئەمانە لەسەر ڕێی هۆکاری هاتوچۆی گشتی بوونایە بەڵنیاییەوە ناگەشت بەوەی کە ئێستا ئیمڕۆ ئەیبینین و دڵنیاشم کە بەرەو خراپتر ئەڕوا. وتم لەبەرئەوەی کە بۆ بەشێک لە کلتور ئێمە جیلێکی تەواو تازەمان هەیە کە لەوانەیە قەت هۆکاری هاتوچۆی گشتی بەکار نەهێنابێ. بەدڵنیاییەوە پێت ئەڵێم. باشە ئێستا ئەو دیمەنانەی کە لە پشتی تۆوە کە لە لای قەڵای هەولێرە ئەگەر تەماشاکەی هێشتا چڕیەکی زۆری ئۆتۆمبێلی پێوە دیارە کە ئاستەنگی بۆ هاتوچۆ دروست کردوە. جا من ئەمە پرسیاری ئەوە بکەم مامۆستا چەلەنگ لە ژینگەدا دەوترێ زۆر جار سیانزە درەخت بەرامبەر مرۆڤێکە بۆی ئۆکسجینی تەواو دابین کا بۆ مرۆڤێک هەندێک داتا باس ئەکرێ ستاندارێک هەیە باس لەوە بکات بڵێ بەراورد بە ژمارەی دانیشتوان دەبێت ژمارەی ئۆتۆمبێل چەند بێت تۆ باست لە دوو ملیۆنی نیو ئۆتۆمبێل کرد زیاتر لە دوو ملیۆنی نیو ئۆتۆمبێل لە هەرێمی کوردستان هەیە بۆ ئەوەندە ژمارەی دانیشتوان ئەم ژمارەیە واتە چەند ئۆتۆمبێل بەرامبەر چەند مرۆڤە ژمارەیەکی ئاوا ستاندارێک هەیە کە وڵاتان بیری لێ بکەنەوە یان زۆر جار هەندێک وڵات بیر لە تاک و جووتی ژمارە ئەکاتەوە بۆ سەر شەقامەکان بۆ ئەوەی ئاستەنگ و قەرەباڵغی سەر شەقامەکانی کەم بکاتەوە یان زۆر جار هەندێک باج دانراوە بۆ هەندێک ئۆتۆمبێل بە تایبەتی ئیستا زۆر وڵاتانی وەکو بەڕیتانیا، نەرویج زۆر وڵات پەنا بەنە بەر بەکارهێنانی ئۆتۆمبێلی کارەبایی بۆ ئەوەی مەترسیەکانی بەکارهێنانی ئۆتۆمبێل کەم بکەنەوە. ئەمانە بە گشتی تا چەند هاوکار دەبن لە کەمکردنەوەی ڕێژەی بەکارهێنانی ئۆتۆمبێل و ڕێژەکە بە گشتی بەراورد بە ژمارەی دانیشتوان چۆنە؟ دەست خۆش بێ بۆ پرسیارەکە و کاک ئەدیب. لە ڕاستییا ئەگەر حکوومەت یا هەر لایەنێکی پەیوەندیدار بێت بەربەست دانێ بۆ نەهێشتنی گەشەی ئابووری هەر یەکێک لە لە بازاڕەکان بێ ئینجا چ ئۆتۆمبێل بێ یا هەر چ بازاڕێکی کە بێ بە ڕای من هەنێک سێکتەری تر پەک ئەخات. بۆ چارەسەرکردنی ئەمە جەنابت خۆت فەرمووت هەنێک چارەسەرت خستە ڕوو. دانانی باج بۆ هاتوچۆکردن ئەمە یەکێکە لە سەرەکیترین شێواز کە لە هەنێک وڵات گونجاوە، مەرج نییە ئەمە لە وڵاتی ئێمە یا لە وڵاتانی تر چی کرابێ ڕێک ئەوە لە وڵاتی ئێمە گونجاو بێ. شێوازی بەکارهێنانی ئەو باجانە، یانی ئێمە ئەزانین بە نموونە کە باسی باجمان کرد، باجی ژینگەیی هەیە کە خۆمان ساڵانە با بڵێین ئەوانەی کە ئۆتۆمبێلیان هەیە لە ئەیەن بە مرور و بۆ باری ژینگە بەکار نایەت وانیە؟ یانی شێوازی بەکارهێنانی ئەم دەسەڵاتانە و ڕاستگۆی بوون لەگەڵ خەڵکە تەسەوڕەکەم لە جێبەجێکردنی کارەکان خەڵک زیاتر هانەیە یانی ئێستا بۆ منە تۆ درۆشتر بێم بڵێ چەلەنگ ئۆتۆمبێلەکەو مەبەرە دەرەوە بە هۆکاری گشتی هاتوچۆکە بەس من ئەگەر هەموو ڕۆژێ لە کارەکەم دوا کەوتم و لە دواجارە لە لەو شوێنەی کە لێی دەوامەکەم با بڵێین تووشی کێشە بووم بەهۆی دەوام نەکردنەوە چیمان کرد بەچی بەس ئەگەر دڵنیا بم هۆکارێکی هاتوچۆ هەیە کە ئەتوانم بەکاری بێنم و تەئخیر نابم لەسەر کارەکەم هیچ پێویستم بە ئۆتۆمبێلەکەم نییە بە نموونە پێ بڵێم هەنێک چارەسەر چی کراوە لە لە وڵاتانەی کە گەورەن ئەبینی ئەوان میترۆیان هەیە قیتاری ناو لە ناو شارەکە خۆی بۆ گەیاندنی کەسەکان لە لایەکی شار بۆ لایەکی شار بۆ نەکەونە قەڵەباڵغەکانەوە ئەبینیت گەراجێکی زۆر گەورەیان دروست کردووە لە ناو مەحەتەکانی قیتارەکان ناو مەحەتەکانی میترۆکان ئەچیت ئۆتۆمبێلەکە ماوەیەکی کەم پێ ئەڕۆیت و ئیشەکانی ترە ڕۆژانە هەمووی بە قیتارەکە ئەکەی ئەمە وا ئەکات کە تۆ دوور کەویتەوە لەو شوێنانەی کە باجی لەسەرە لەسەر جادەکە وای لێ ئەکرێ ئەو شوێنانەی کە وەک جەنابت فەرمووت لە پشتی منەوە ئەو دیمەنانە ئەبینی ئەو شوێنانەی کە زۆر بە نرخن یا ئەو شوێنانەی کە شارەوانی شارەکە پێی باش نییە زۆر قەرەباڵغ بێ بە ئۆتۆمبێل ئەتوانێ باجێکی زیاتری لەسەر دانێ بەڵام لە بەرامبەر ئەوە ئەبێ چارەسەرێکیشی گونجاویشی بۆ خەڵک دابین کردبێ وەک گوتم ناکرێت تۆ ئۆتۆمبێلەکەش بڵێ بەکار مەهێنە و لەولاش چارەسەریش نەبێ ئەبێ جێگرەوەی وەکو ڕێژە بڵێین دیاری بکرێت بەڕای من زۆر ڕاست نییە دیاری بکرێت بڵێ با ئەوەنە کەس ئەوەنە سەیارە هەبێ ئەکرێت تۆ چەند سەیارەیەکت هەبێ کاک ئاری بەس ڕۆژانە بەکاریان نەهێنی باش لە مامۆستا موناسەبەیەکی تایبەتە چەلەنگ بەکاری بێنی. با ئێستا وەکو ئەمری واقع بەداخەوە ئێمە ئەبینین کەمی هۆکاری گواستنەوەی گشتیمان هەیە، ئۆتۆمبێلیش زۆر بەکارئەهێنرێ. وەکو ڕێکارێک بۆ چارەسەرکردنی ئەم بارودۆخە، کواڵیتی سوتەمەنیەکان کە لە ئێستایا بۆ ئۆتۆمبێلەکانی ئێمە تەنانەت بە پاسەکانیشەوە کە بەکاردێت تا چەند دەور ئەبینێت؟ بەدڵنیاییەوە کواڵیتی سوتەمەنی تر بۆ هەر چ جۆرێک مەکینەیەک بێ یا بۆ هەر چ جۆرە سوتاننێک بێت کاریگەرییەکی ئێجگار زۆری هەیە یانی بێنە بەر چاوی خۆت کە زۆپایەک لە ماڵەوە بەکارهێنی ئەگەر ئەو سوتەمەنیەی کە تێکەیت کەمێک پیس بێ یانی بۆنەکە و جۆری غازەکە و هەستی گشتی خەڵکەکانی کە چواردەوری زۆپاکەن یانی فەرق ئەکات هەموو سوتانێک هەموو سوتانێک پێویستی بە بەوەیە کە سوتەمەنیەکی پاکی هەبێ ئێستا گەر باسی بانزین بکەین یان باسی جۆرەکانی تری سوتەمەنی بکەین ئێمە ئەزانین لە کوردستان زۆر باسەکرێت کە کواڵیتی بانزین دابەزیوە کەی ئەڕۆیت بۆ هەر بانزینخانەیەک هەنێ خەڵک ئەڵێ ئەمە تاقیەکەمەوە ئەوە تاقیەکەمەوە بەشکم پاکتر بێ خۆم لێم بەسەر هاتووە جار وە بە هەفتە لە ناوچەی پیشەسازی بووم بۆی سەیارەکەم چارەسەر کەم بەهۆی کواڵیتی بانزینەوە خراپ بووە ئەو کواڵیتیە خراپە کە ئێمە ئەڵێین کواڵیتی خراپ کەواتە باشتر refinery بۆ نەکراوە بە شێوازێکی تەندروست کەواتە هێشتا هەنێک پاشماوەی تیایە کە ئەم پاشماوەیە ناکرێ بسوتێنرێن و فڕێرێنە ناو هەوا لە ئۆتۆمبێلەکانمانەوە لەبەرەی زۆر زیان بەخشن ئێمە ئەزانین نەوتی خاو چەندەها جۆری مادەی پیسکەری تیایە لە پرۆسەکانی دروستکردنی بانزین و گاز و ئەمانەیە بەشێکی هەرە زۆری با بڵێن جیا ئەکرێتەوە لە سوتەمەنی بەڵام کە ئەڵێ بانزینی کواڵیتی خراپ هێشتا بەشێ پیسکەری تیا ماوە وەکو خۆی ئەم پیسکەرانە کە دوای ئەچنەوە ناو هەوا بێجگە لەوە کوتم ئەو سوتانە ناتەواوەی کە ڕوئەیا لە ناو مەکینەکان با بڵێن هی ئۆتۆمبێلەکان وا ئەکا کە چەندین جۆری گازی تر دروست کا کە وەک وتم لە حاڵەتی ئاساییا دروست نابن وەکو کاربۆن مۆنۆکساید بە ڕێژەیەکی زۆر زۆر زیاتر دروست دەبێ کە ئەمە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەگەڵ هەموو کێشەکانی نەخۆشیەکانی هەناسەدان. بۆیە ئەگەر ئێمە بمانەوێت مەبەستمان بێ مەبەستمان بێ ژینگە نەهێڵین پیس بێت و نەتوانین وەک جەنابت فەرمووت بە بە وەزعی ئێستا ڕێگەچارەیەکی خێرامان پێ نەبێ بە بۆچوونی من ئەوەیە ئۆتۆمبێلەکان تا تازەتر بن باشترە efficiency. سوتانی سوتەمەنی باشترە هەتا مەکینەکان بچووکتر بن تەبعەن باشترە هەتا ئەو سوتەمەنیە بەکار دێت پاکتر بێ ئەکید ژینگە کەمتر پیسەکەیت کە ئەڵێم باشترە و کەمترە ڕێژەکان زۆر زۆر فەرقەکە یانی ئەوەی کە باس ئەکرێ لە تەقریبەن باسی ئەوە ئەکرێت لە چەند گرامێکەوە وەکو پیسکەری ڕۆژانە کە ئۆتۆمبیلێک ئەکرێ بیخاتە ناو هەواوە لە چەند گرامێکەوە لە 100 200 گرامێک باسی هەر یەک لە گازە پیسکەرەکان بکەین ئەتوانی باسی کەی بچیتە هەتا تەقریبەن چوار کیلۆ سێ کیلۆ بێگومان. یانی لە ئۆتۆمبێلێکی تازە و خاوێن و کە سوتەمەنیەکی پاک بەکارهێنێ هەتا ئۆتۆمبێلێکی کۆن و کە سوتەمەنیەکی خراپ بەکارهێنێ یانی ئەکرێتەوە ئەم دوو ملیۆن بۆ زۆر زۆر جیاوازە یانی جیاوازیەکی دراماتیکی دروست دەکات کە چەند هێندەیە. مامۆستا چەلەنگ دۆ سوپاس بۆ تۆ. سوپاس بۆ زانیارەکانت مامۆستای زانکۆ و پسپۆڕی ژینگە لە هەولێرەوە لەگەڵمان بووی بۆ قسەکردن لەسەر کاریگەری پیسبوونی ژینگە بە ئۆتۆمبێل. بە هیواین ئەم قسانەمان جێگەی خۆی گرتبێ و هاوڵاتیانی تر لەمڕۆوە لەمڕۆ بڕیار بەن هۆیەکانی گشتی گواستنەوە بەکار بێنن، پیادەڕەوی، پاسکیل هەموو ئەمانە ڕێگەچارەن بۆ کەمکردنەوەی ئەو کاریگەریانەی کە ئۆتۆمبێل هەیەتی لەسەر ژینگە. دووبارە سوپاس بۆ تۆ. کاربەدەستانیش زیاتر هۆکاری گواستنەوەی گشتی لەنێو شارەکانە بە هیوای ئەوەی کە دابین بکەن.